کەم ئەندام بووە کەچی لە. ئەمیری کۆمەڵی ئیسلامی کابینەی نۆیەمی حکومەتی هەرێم بە شایستەی حیزبەکەی نازانێت تا بەشداری تێدا بکات و دەڵێت، حکومەتێک بەم جۆرە پێکبێت هیچ خێرێکی بۆ هاوڵاتیان لێناکەوێتەوە. مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی لە میانی کۆڕێکدا کە ناوەندی زانکۆ و پەیمانگاکانی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان بۆی سازکردبوو وتی، دواکەوتنی پێکهێنانی حکومەت لەبەر پلە و پۆستە نەک خەمی هاوڵاتیان و چاکسازی و خراپ لە نێوان سێ لایەنی یەکەمی هەڵبژاردنەکان و لەسەر دابەشکردنی پۆستەکان ئاڵقاوە کە هیواخواز بوو گرێکوێرەکانی پێکهێنانی حکومەت لەسەر چەسپاندنی عەدالەت و دادگەری و باشکردنی ڕەوشی هاوڵاتیان بوایە نەک ئەوەی کێ و کام پۆستەی بەرەکەوێت. دیارە هەڵوێستی ڕەسمی کۆمەڵی ئیسلامی دوایی لە ڕێی ڕێکارە حیزبیەکانەوە ڕادەگەیەندرێ، بەڵام من بە شەخسی خۆم گەیشتوومە ئەو قەناعەتەی ئەو کابینەی نۆیەمە شایستەی ئەوە نییە کۆمەڵی ئیسلامی تێیدا بەشدار بێ، چونکە کوردەواری خۆمان دەڵێن چێشتی خۆش لە بەرەوە دیارە. کابینەیەک لەسەر چەند پۆست و پێگەیەکی شەخسی ئاوا بئاڵقێ، بە دووری دەزانم خێر بداتەوە بۆ خەڵک و جەماوەری هەرێمی کوردستان، هەرچەند ئومێدیش دەکەین وابێ کە لە شوێنی هیوا و ئاوات و داخوازیەکانی خەڵکی هەرێمی کوردستان بێ، وەکو گوتم بڕیاری ڕەسمیش دوایی کۆمەڵی ئیسلامی لە ڕێی ڕێکارە حزبیەکانی خۆیەوە دەیدا، بەڵام ئەوە هەڵوێستی شەخسی خۆمە کە پێم گوتن. ئەم کابینەی نۆیەمە زۆر بەداخەوە دەڵێین کە لە نێوان ئەو سێ لایەنەدا کە تا ئێستا ئەوان دیارن بیانەوێ پێکی بێنن، ئاڵقا، زۆر خراپ ئاڵقا. من حەزم دەکرد کە دە ئاڵقا لەبەر بەرنامەی حکوومەت ئاڵقا بایە. لەبەر ئەوە کە کامیان لەو سێ لایەنە دەیەوێت زیاتر دادگەری بچەسپێنێ، زیاتر قۆرخکاری و گەندەڵی ڕەشەکێش بکا، زیاتر ماف و ئازادیەکان بۆ خەڵکی دابین کا، زیاتر گرفت و کێشەکانی خەڵک چارەسەر کا. بەڵام بەداخەوە کە ئەوەی لەسەری ئاڵقاوە پۆست و پێگەن. لەسەر دڵم قورسە ئەوە بەڕاستی. ئارامی و سەکینەتی بۆ. ئەمیری کۆمەڵی ئیسلامی ڕەتی کردەوە کە هیچ حیزب و لایەنێکیان ڕاسپاردبێت تا لە نێوان کۆمەڵ و پارتی نێوەندگیری بکات و لە گفتوگۆکان باس بکرێن، بەڵام چەند لایەنێک بە خودی پارتیشەوە باسی کۆمەڵی ئیسلامی و هەڵوێستەکانیان کردووە. ئێمە بە کەسمان نەگوتووە باسمان بکا، بەڵام لە گۆڕانیشمان بیستووە، لە یەکێتیشمان بیستووە کە باسیان کردووە، پارتیش خۆیان باسیان کردووە، بەڵام خۆمان نە کەسمان ڕاسپاردووە و نە کیسەشمان بۆ بەشداری حکومەت هەڵدرووە و نە زۆری بە تاسوف و تاسوقین، بەڵام پێمان خۆشە، پێمان خۆش بوو ئەوەندە نەئاڵقێندرابا لەسەر پێگە و پۆست، بە زووترین کات ئەو کابینەیە پێک هاتبایە و ئێستاش هیوادارین بە زووترین کات پێک بێ و حکوومەتێکیش بێ وەڵامگۆ و داخوازیەکانی خەڵک بێ، بەڵام ئەو تێبینی خۆمان خستە ڕوو کە ئێمە حیزب کاتێک بڕیار دەدا، دیارە حیزب کاتێ بڕیار لەو کاتەدا کە خۆی بە چاکی دەزانێت دەبێت شتەکە بگاتە شوێنی خۆی، بەڵام من قەناعەتی شەخسی خۆم ڕاگەیاند کە ئەم کابینەیە بە شایستەی ئەوە نازانین تیا بەشدار بین. مامۆستا عەلی باپیر هۆشداری دا لەوەی کە ژێرخانی کوردستان کە لە بوون و فیکر و پەروەردە و بەها بەرزە ئەخلاقیەکان پێکهاتووە ئیهمال کراوە و دەبێت هەموو لایەک بە جدی بیر لە ئەرکی سەرشانی خۆیان بکەنەوە و بیرێک لە ژێرخانی پەروەردەیی و بەها ڕۆحیەکانی هاوڵاتیان بە گشتی و گەنجان بە تایبەتی بکرێتەوە، لەبەر ئەوەی ژێرخانی پتەوی هەر کۆمەڵگەیەک گەنجانە و زانایانی کۆمەڵناسیش ئایندەی هەر وڵاتێکیان لەسەر گەنجان هەڵسەنگاندووە. بەڵام تا ئێستا هیچ کام لە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان بەلاڕێداچوونی گەنجانیان بە گرفت نەبینیوە کە لە ڕاستیدا گرفتێکی گەورەیە. ڕاستی حەمەئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.